سلاوی خواتان لبه عزیزان بخیر بینی و بو ویدیو چی تر لە کانالی سلاو تیک زۆر بە گەرمە ڕاستە خۆ بابتر ناوەڕۆکی ڤیدیۆ یەکە لایک لە بیر مەکە و سابسکرایب لە بیر مەکە لایک تان زۆر کەم بیتۆ بەڕاستی زۆر پێم ناخۆشە ئەو ماوەیە وینزاوە چی دەیبینن ئەمە باشترین مۆبایلی گەیمە هەتا ئێستا بە نرخێکی تۆزێک هەرزان لە کوردستان بەردەست بێ لە ڤیدیۆی داهاتوو باسی دەکەم فۆکس تانسە و ڤیدیۆی داهاتوو بێ و هیوادارم لایک چی ڤیدیۆیش بکەن لە بیرتان نەچێ سابسکرایب کەن تا کۆتایی سەیری کەم بزانە و مۆبایلە چ مۆبایلەکە کە هیچ خاڵێکی لاواز نیە ئێستا تەماشای ڤیدیۆکە هەتا کۆتایی بزانە خاڵێکی لاواز و مۆبایلە دەدۆزیەوە یاخود ناو با بچێنە ناوەڕۆکی ڤیدیۆیەکەوە خۆشەویستان بەخۆتان زانن ئایفۆنمان هەیە ئێس بیست و دوو ئەڵترامان هەیە پێکسلی شەشی پرۆمان هەیە ئیتر کۆمەڵە یعنی مۆبایلی گەلەگەل زۆرمان هەیە بڵێ مۆبایلێکی باشە بەڵام ئەی ئەگەر بڵێ مۆبایلێکم پێ بڵێ کە خاڵی لاوازی نەبێ یانی هیچ خەڵکی لاوازی نەبی لە ئەلف هەتا یەک یعنی لە سەرەتا هەتا کۆتایی باشە هیچ خاڵی لاوازی نەبی چۆن شتی وا هەیە ئێستا پێتان ڵێ مۆبایلەکەتان پێدەنان سەیرم هەتا کۆتایی سەیریکە بزان دەتوانی یەک خاڵی لاوازە مۆبایلە بدۆزیەوە یاخود نا ئەو مۆبایلی کە من ئێستا پێتان دەڵێم بریتیە لە مۆبایلی ئۆنەر ماجیک چوار ئەڵتیمەیت دەبنەوە دیزاینی مۆبایلەکە یەکە دەیبینن ئەمەش بە ڤیدیۆ سەری دیزاینەکەی بکەن ترایدەری خودی کۆمپانیایە دەمات یەکەم شتە مۆبایلە دیزاینێکی زۆر سەیری هەیە هەندێک پێیان جوانە هەندێک پێیان ناشتێنی یعنی دیزاینێکی بەلای خەڵکەوە هەندێک زۆر جوانە هەندێک زۆر ناشتێنی دیزاینێکی شەخسیە باوەڕ ناکەم زۆر باسکری یعنی وەسفی کەم ئێستا بەڵام یەکەم شتە ئێستا زاڵن کە محەممەد ئێستا مۆبایلەکە زۆر باشە بە دژە ئاو نیە ناوەڵە دژە ئاو خاوەنی ئای پی 68 لە قوڵای 1 مەتر و نیوە تاوەکو 30 خولەك دەواتە لێرە ئێمە ئەومان بۆ دەرکەوت کە مۆبایلەکە چییە مۆبایلەکە دژە ئاو یعنی لە ڕووی دژایشەوە مۆبایلەکە سەرکەوت ڕووی شاشەوە شاشەکەی LTPO OLED یان AMOLED 1 ملیار ڕەنگە 1 ملیار ڕەنگ یعنی بیکرۆ 1 ملیار ڕەنگ یعنی هەر ڕەنگە 1 ملیار جار دووبارە کرێتەوە لە شاشەی ئەو مۆبایلی شاژەکەی 6.81 ئینجە 193 پێشەوەی ئەو مۆبایلە لە شاشە پێک دێ و شاژەکەی ڕیزەلوشنی 1300 بە 2800 واتە نزیکی 2K باشە لە هەر ئینجەک 460 دانە پی پی ئای هەیە بە پێی سەرچاوەکانی 1200 نیتە نزیکی شاژەی ڕووناکیەکەی باشە ئینجە لە هەمی خۆشترە ئەو مۆبایلە خاڵی لاوازی شاشەیە نەخێر 120 1 ملیار ڕەنگە LTPO واتە لە 120 دێتە دەو ئەوانە بۆی پارێزگای لە پاتریەکی بکە ئێ یعنی چیت کە ماوە هیچ نەماوە کەواتە لە شاشە تۆپ ئەوە یەک ئەوە دوو سێ پلاتفۆرم کاتێک لە پاکت هەڵی دەپستێنی ڕاستەوخۆ ئەندرویدی 12 لەسەر ڕووکاری ماجیک یو ئای 6 و ڕاستەوخۆ گۆگلیشی لەسەر یعنی هیچ پێویستە لەو هواوی بێ گۆگڵ بێ گۆگلی لەسەرە و گوگل سرویسی لە سەر هیچ مشکلی یوتیوب و جیمیل هەمووی لە سەر هیچ مشکلی نیە ئەو لە هیچ مشکلی نیە چیپەکەی سناپ دراگۆنی 891 یەکەمە بەهێزترین چیپ یان باوەڕ نەکەی لە بەهێزترین چیپەکان لە ئێستا بۆ سەردە مۆبایلەکانی ئەندروید نوێترین چیپی لە سەرە باش یعنی لە شاشەی ئەو بردیە و لە پلاتفۆرمی مشکلی نیە و لە چیپی مشکلی نیە و لە دژە ئای مشکلی نیە و ئای چی ماوە هێشتا مایە جەماعەت جێبگرنە تا کۆتایی لە ڕووی بیرگۆ جەماعەت ئەو مۆبایلە تەنها 512 گیگابایتی بەردەستە لەگەڵ ڕامی 12 یعنی 128 لەوانەی بەردەست نیە زۆری بیرگەکەشی UFS 3.1 یعنی زۆر زۆر سەیرە تۆ باسی دژە ئاوی دەکەی دژە ئاو باسی شاشە دەکەی ڕاقی باسی سۆفتوێر دەکەی ڕاقی باسی هاردوێر دەکەی ڕاقی یعنی بەجدی بەجدی بەلام ئەو سەیرە چۆن کۆمپانیا توانیوەتی ئەو مۆبایلە دروست کە چۆن شەریکەکان کۆمپانیاکان ڕێگەیان پێداوە ئەو مۆبایلە دروست بکرێ بەجدی یعنی هیچ خەڵکی لاوازی نیە هەتا ئێستا بابتدە بەشی کامیرەی کورە بەشی کامیرەی کۆمیدیە کامیرەی سەرەکی 50 مێگاپیکسڵە ئینجا من شتێکی بەڕاستی نازانم دوو کامیرەی سەرەکی هەیە ئەو مۆبایلە هەردووشی 50 مێگاپیکسڵە ئەوەن دێمە سەری سایتەکانە چکە چار کامیرە و هەستەوەرەشی هێستا پێ دەڵێ مۆزوعەکە چۆن کامیرە سەرەکی یەکەی کریانەوەی فەتحەکە 1.6 1.6 یعنی تەنها ئایفۆنی 13 پرۆ ماکس 1.5 ئەوە 1.6 یعنی زۆرترین ڕووناکی وەردەگری لە بۆ پۆرتریتی حەلی نییە و قەبارەی پێکسلەکەی 1.0 مایکرۆمەترە یعنی لە بۆ نایت مۆدیش ڕاقیە ئێ ئەدی ئەڵترا وای دەکەی ئەڵترا وای دەکەی 64 مێگاپیکسڵە بە پلەی 122 وێنە لە بۆ دەگری یعنی پلەی 122 یعنی گۆشەیەکی زۆرت پێ پیشاندەدا لە بۆ وێنەیەکی جەماعی یعنی لە ڕووی ئەڵترا وای دیشەوە ڕاقیە لە ڕووی تێلێفۆتۆوە
ئەویش کامیرەکەی 64 مگاپیکسڵە، حتا 100 ئێکسی لە بۆ زووم دەکات. کامێرایەکی تری هەیە، نازانم نووسرایە 50 مگاپیکسڵ وای دە، بەڵام ئەو 2.0 نازانم هەشتە بوونی هەیە یان نا، بەڵام شتێژی تری هەیە. ئەمی TOF 3D-ە. چۆن ئێستا ئایفۆنی 13 پرۆ ماکس لیداریە، لایدەر هەستەوەری لایداریە لە بۆ تەڵخردنی جوان و شتیوە، ئەمەش هەیەتی، بەڵام ئەوە TOF-ە. یعنی اگر بیتو کوی کامیره کن کوی میگا پیس لگانی کو کوی پانزا پانزا صد میگا پیس لگانی شیستا به شیستار دگه صد و بیشتو هشت لکامیره پیشتوی او موبایلی 228 میگا پیس لگانی کو بیدو والا برام راقیه ویدیو با 4K 60 FPS تو مرده که ادی کامیره سیلفی، کامیره سیلفی شی چیه 12 میگا پیس لگانی اتوانی 4K 30 FPS ویدیو تو مرده. تنانت کامیره سیلفی اکی دیگه لکامیره 12 میگا پیس لگانی دیسانەوە هەستەوەری TOF 3D هەیە. یعنی بەڕاستی نازانم بڵێم چی کامیرەی کورە بەعین وەڵا نازانم بڵێم چی، بەس یعنی ڕێک شۆکت دەکە بە قورآن. یعنی هەر بەجدی بەجدی حای بۆی نایلی، یعنی ئەوە زی لە ساوەیە، ئەوە هەر ئەوە زارەمایە هێشتا زەو عاقڕاوە پەلە مەکەن زارێشتا مایتی لە ڕووی دەنگەوە. دەنگی ستۆریۆ یەکە لە خۆشترین دەنگەکانی ئەپیەکی تورانی کە تێستیان کرد. باش ئەبن سەرتەشکە ئەدی پەنجەمۆری پەنجەمۆری لەژێر شاشەویز مشکلەکمانی و تا کورێ وەرە لە هەمووی بەزندر باس پاتریەکەی بکەین. پاتریەکەی پاتریەکەی 4600 میلی ئەمپێرە، شانکرەوەکەی 100 واتە لەناو پاکەتیش لەگەڵیتی بەنیشتە ئاتی لە سفر لەبۆ دەکاتەوە سەتی. تەنانەت وایرلێس چارجینگەکەی وایرلێس ئەوەی کە لەسەری دادەنی شان دەکاتەوە 50 واتە. ئەگەرە تەیارە هاتبن لە مۆبایلەت خەڵەتی لاوازی هەیە هیچ، اگر است بودن سوافتوری خراب بعد وام که سوافتوری خرابه هر دویی باش، برای ما سوافتوری شی باش، تو سوافتوری آنلی به هم باش، چون کاری بکوه هواییه. یعنی چی ما حالا هیچ نمی، یعنی موبایل است باش تین موبایل زیان باله، و کو ماسفات و کو نیستین و کو تیکست آنر ماجی کی چواری التیمیت راکی تین موبایل ال استاد موبایل کن لسری همو جیانو حتی ساعتی تو مارکی نیام ویدیوی لذاتون آزمون سی موبایلش کدی براستی. نرخی مۆبایلەکەش 1150 یۆرۆی، یعنی نزیکی دەکاتە 13 بۆ 14 وەرەقی. کەس نەڵێگریانە، یعنی بە 20 وەرەقەش بە ئەو مۆبایلە کەس لەبۆی نیە بڵێگریانە. بەڕاستی ڕاقی ترین مۆبایل لە هەموو ژیانم بینی بێتم کە من سەیری ڤیدیۆیەکان بکەم و لە سایتەکان بگەڕێم یەک خاڵی لاوازی نەدۆزمەوە. هەبەزی ڕاقی ئەگە هەتارە هاتم بەدایم لایکی ڤیدیۆیەکە بیر مەکەنەوە، سەبسکرایب بیر کەمانەکە لێی مەکەن تاوەکو ڤیدیۆیش تر بخوای گورتان سپیرم. السلام علیکم و رحمت الله و برکاته. قلبی و خواه حافظ.